باش عمد كم موبايل كم كومبانيا باشين موبايل سال بد بصالي بزار بيست صلاح شون نهار ريان بخير بين ابونيتين فيديو اليوتيوب شانال يديك زاني من بحزة يحيى با فيديو كتاصر هاتي نولاتا ام موبايل برس ماي باشين موبايل سال برأي خوم و لان فيديو تاكد نوي باقتو ناساني بو اكين هروكو بيشتر قرمانو بو يقمين جار اما فيديو ما كل لسر ام موبايلو و اما يقم كزمي كفيديو بكين لسر ام موبايلة و بيش هو يمشي ندا يكد نوي باقتو ام موبايلة تان بي بلوم كبر رأي خون باشتر موبايلي سالة زور سباسي فلاكشيب ستور اكين كا موبايلة كي بيا داين بو كد نوي باقتو مجرون يك بو ام موبايلة اگر ده تانا يود ام موبايلة بردسخن اتوان لا پیشانگای فلکشی فون بردستی بخن که پیشتر نه پیشانگای گیم به نوی دارا فون بلا مثلا دوکان اگران جا کرده دو ایسا لجر نوی فلکشیب ستور موبایل اگران دفروشن و نوانشانی فلکشیب ستوری سرطای شقامی مولوی برانبر برانبر بازاری سوزا اگر اتانوید ام موبایل بردست بخن هرچان ایسا نبرده دو بلا مگر اتانوید بردستی بخن ام موبایل اگر ایسا کدنوی باقتی بوگم اتوان لعوان بردستی بخن تش باب چینه لای نوی باره که تم موبایله اینش موبایله بید هر او کده بیدم باقه دیگه دیش هلیم موبایلی که من به واشترین موبایلی سالی دادنم با سالی 2020 بیدی آلتره بلا مثلا نبولن با چی این موبایلی ها بجرد و با چی ایسا واشترین موبایلی سال با سالی 2020 ما هیچی لی بر رویا راست یکی او که ما هیچی لی بر رو خدمت بزاری گوگل خو نگرد خدمت بزاری گوگلش چیش احسایی نیه بلای ایچی غبا خدمت بزاری گوگلی تیانه به من بشی آزه که نفرمی بگاریانم راست یکی او لعنه کمپانیای هواوی با تعاوتی گوگل دست بده تو نتوانی بشوازی که فرمیش بشوازی که نفرمیش گوگل دابازیانی بکن هرگانی و من بشانی کرهیم نزانی و یا میگی شامی مال مشاهد که ایش میده الترای و کامیره شی نایابی هی و لطوانه ده صاو بیس اگر زوم بکن و لگل آواش ده اگر که صاو بیس واتا و بطوانه اگر زور بهز موبایل اگر برگاوی ده ده ولكن اوج دا يبونه وقتي كان يبونه وقتي صعب بزيار تزيا كهر بمس بستيار ركابري هر هم موبايل كاني كومباني كاني ترقات وبا فيديو كزور لو دريشتن نكيني و بروني لايك كرني باقتي ام موبايل ناو
بینیتانەوەکردنەوەی پاگەتی مۆبایلەکە و ئەگەر ئێستاش بینە سەر باسی مۆبایلەکە سەرەتاوە گەمیشە لە لاشە و دیزین یان شێوازەکە و دەست بیەگەین ئەم مۆبایلە ئەگەر دیقەت بەن لەبەشی پشتەوە چوار کامێرەمان هەیە لەگەڵ دوو هەستەوەرە و فلاشێکمان هەیە ئەم جۆرەی کەلای منە جۆری ئێدیتۆرەکەیەتی واتە جۆرەی شەفافە کە ئەتوانی پشتەوەی مۆبایلەکە بدینی بە بەڕاستی ڕەنگێکی زۆر نایابە عفو شازێکی زۆر نایابە بەڕای من یەکێک لە جوانترین دیزاینەکان هەر بوو دەبین ئێن ئێف سیەکە دەبیندرێت و لەگەڵ وایرلێس چارجینگەکەیە کە لە بەشی پشتەوەی جێگیر کرا وایرلێس چارجینگ کە لە بەشی پشتەوەی مۆبایلەکە مۆبایل بارگەوی دەکەیت و یان مۆبایلێکی کێ پێ بارگەوی دەکەیت و یان شەحن وەرەگرێت کە بەڕاستی ئەویش یەکێکە لە مواسەفاتە گرنگەکانی مۆبایل و ئەگەر باسێک لە پێشەوەی مۆبایلەکە بکەین دەبینیت کە کامێرەیەک مانەی یەک کامێرەیە کە لە جۆری چاڵی ناوڕوونمایە جیازێکی بازنەی بچووک دیزاین کراوە و ئەگەرش بینە سەر باسی لاشەی مۆبایلەکە پێشەوەی مۆبایلەکە لە گلاسی پێنجەم ڕووپۆش کراوە و پشتەوەی مۆبایلەکە بە گۆرەلا گلاسی نەوەی شەشەم ڕووپۆش کراوە و چوارچێوەکەی لە ئەلمنیۆم پێگاتووە و پشتگیری لە دوو سیم دەکات و لە تۆڕی نەوەی پێنجەمی ئینتەرنێت دەکات کە ئیش 5G و ئیشێک لەو خاڵە لاوازانی کە مۆبایلە هێدی ویژەوەی کە دژە ئاونی ئەم مۆبایلە واتە ئەگەر دوو مۆبایلەکە بکەوێتە ناو ئاوە یان خوانە خواستە ئاوی بەرکەوێت ئەوە بێگومان ئەسووتێت چونکە خاوەنی بڕوانامەی IP فەرمی دژە ئاوی نییە ئەویژێکە بوو لەو خاڵانەی کە پێویست بە پێویستم زانی بیڵێم و ئەو دوو هۆکاری هەبوو کە من ئەم مۆبایلە وانی یەکە سارد بێتەوە یانی من خۆم یەکێکم لەوانی کە مۆبایلێک دژە ئاو نەبێت زۆر پێی مورتاح نێم چونکە من جاری وایە ئەگەر لەبەر بارانێکا بەکاری بێنم یا مۆبایلەکەم لەدەست بکەوێتە ئاوەوە خەمم لەوەی کە مۆبایلەکە نەسووتێت بەڵام بەداخەوە ئەم مۆبایلە پشتگیری لە IP فەرمی دژە ئاو ناکات و ئەگەرش بینە سەر باسی شاشەی ئەم مۆبایلە شاشەکەی لە جۆری ئۆلیدە و شاشەکەی لە توانای دا 1 میلیۆن ڕەنگ بخوێنێتەوە و ئەم مۆبایلە پشتگیری لە تێک ڕێنوبوونەوەی 120 هێرتزی دەکات و شاشەکە خاڵدارەتی لە ڕوونی ACR ID پلەس دەکات کە وێنەکان زۆر بەجوای نیشان دەدات ئەگەر باز لە ڕێژەی ڕووناکی مۆبایلەکە بکەین ڕێژەی ڕووناکیەکەی 800 نیتە کە ڕووناکیەکەی زۆر باشە و لە ڕۆژدا مۆبایلەکەت بە هیچ شێوێک تاریک نابێت و قەبارەی شاشەکەی 6.67 ئینچە و لە 89.5G مۆبایلەکە لە شاشە پێگاتووە و ڕیزەڕوشتنی مۆبایلەکە 1080 بە 2340 پیکسڵە و لە هەر ئینچێکی مۆبایلەکەدا 386 پیکسڵمان هەیە کە لە هەر ئینچێکی مۆبایلەکەدا 389 ژمارە پیکسڵمان هەیە و ئەم مۆبایلە کە لە پاگە دەڵێت چڕی ئەندرۆیدی دێمی لەسەر جێگیر کراوە و لەسەر ڕووکاری MIUI 12 و چارەسەرگەریان چیپی مۆبایلەکە کوالکۆم سناپ دراگۆن 865 کە لەسەر بناغی 7 نانۆمەتر پلەس بنیات دراوە و ئافیشی مۆبایلەکە ئەدرینۆی 650 و ئەم مۆبایلە بە 3 جۆر ڕام یان بیلگەی کاتی بەدەستە کە بە ڕامەکانی 8 گیگابایت و 12 گیگابایت و 16 گیگابایت بەردەستە و بە بیلگەکانی 128 گیگابایت و 256 گیگابایت و 512 گیگابایت و جۆری بیلگەکەی لە جۆری USB-C 3.1 کە زۆر بە خێرایی داتاکان بۆ دەوازێتەوە و جۆری ڕامەکەی ئەگەر هەڵە نەبوو لە جۆری LDDR-ی پێش باز لە کامێرەی مۆبایلە بکەین کامێرەی یەکەمیان 48 مگاپیکسڵە بەترانەوەی هاوێنەی 1.9 و قەبارەی پیکسڵەکانی 1.2 مایکرۆمەترە و لەگەڵ کامێرەکەدا هەستەوەری PDAF-ی لەگەڵدا کار دەکات و لەگەڵ لێزەرێکە کە ئەویش لە جۆری لایسەر AF-ە و OIS-ی لەگەڵدا کار دەکات و کامێرەی دووەمی 48 مگاپیکسڵە بە کرانەوەی هاوێنەی 4.1 کە ئەویش بۆ تێلەفۆتۆ بەکاردێت و تا بۆ نزیککردنەوە کە هاویش لە توانای دا 120x زوم کات و قەبارەی پیکسڵەکانی 0.8 مایکرۆمەترە و لەگەڵ ئەوەشدا PDAF و OIS-ی لەگەڵدا کار دەکات و ئۆپتیکاڵ زوومەکەی 5x-ە و تا نزیککردنەوەی 5x نزیک دەکات و کامێرەی CME کە بە هەمان شێوە بۆ تێلەفۆتۆ بەکاردێت 12 مگاپیکسڵە بە کرانەوەی هاوێنەی 2.0
و قەبارەی پێکسڵەکانی 1.4 مایکرۆمەترە و لەگەڵ ئەوەشدا هەستەوەری BDAF لەگەڵدا کار دەکات و کۆتا کامێرە و کامێرەی چوارەمی بەشی دوای مۆبایلەکە 20 مگاپیکسڵە با کرانەوی هاوێنەی 2.2 و قەبارەی پێکسڵەکانی 1.8 مایکرۆمەترە کە بۆ ئەویش بۆ ئەڵترا واید بگاردن و لەگەڵ ئەوەشدا هەستەوەری BDAF-یشی لەگەڵدا کار دەکات کە هەستەوەری BDAF هەرە گوتمان بۆ مودایەکی دوور بەکار دێت. ئەمریکای لە توانایدا بە 8K 23 فریم 23 فریم یان 23 وێنە لە شرکێکدا تۆمار بکات، بەڵام 8K ڕاستەقینە نیە بێگومان، و لە توانایدا بە 4K 60 FPS یان گرتەی 4K 60 وێنە لە شرکێکدا ڤیدیۆ تۆمار بکات. اگر باز در کامری سیل فگی گیم کامری سیل فگی 20 میگا پیکسل با گرانوی حیوانی 2.3 غاری پیکسل گان 0.8 مایکرومتر و لطوانای ده با 1080 بی با 30 فریم ویدیو تو مارک کرد. باز دەبەشم کە تایمەندەکانی تری بکەین، ئەم مۆبایلە دوو بڵنگۆر لە خۆ دەگرێت کە لە بەشی سەر و خواروەی مۆبایلەکە دەنگ دێتە دەرەوە و دارە جۆری ستێریۆی دەنگەکەی و NFC لەگەڵدا کار دەکات. بۆ ئانەی نازان NFC چییە، NFC بۆ بەکاردێت وەکو کرێدی کاردێت کە بۆ ئێرە بەردەست نییە و تۆڕینەوەی پێنجەمیش لە خۆ دەگرێت کە ئیش لە جۆری 5G-ە. لە ڕووی سکیوریتی مۆبایلەکە و ئەم مۆبایلە فەیس ئایدی لە خۆ دەگرێت لەگەڵ پەنجەمەوەی سەرڕووی ماپ. بینە سەر پاتری مۆبایلەکە، پاتری مۆبایلەکە 4500 میلی ئەمپێرە و بارگاوی کەرەوەکەی کە بە توانای 120 وات مۆبایلەکەمان بارگاوی دەکاتەوە. بەڕاستی بارگاوی کەرەوەکی زۆر نایابە کە لە ماوەی 39 بۆ 40 خولەکدا لە سفرەوە دەگەیەنێتە سەر. تاقیکردنەوەی بۆ بارگاوی کەرەوە نایابەی میدی ئەڵترا. و وەک خاڵی لاواز، هەروەک گوتم خاڵی لاواز کە لە ڤیدیۆکەدا کە لە سەرەتادا باسم کرد کە لە بیلد یان لاشە مۆبایلەکەی باسم کرد، ئەویش بوو کە مۆبایلەکە دژە ئاو نییە. ئەمە یەکەم خاڵ کە خاڵی لاوازی مۆبایلەکەی، و دووەم خاڵیش ئەوەیە کە
سوفتویری موبایلەکە یان ڕووکاری موبایلەکە کێشەی تایە و چەند کێشەیەکی بۆ دروست دەبێت. بەڵام هەروەک گوتم ئەگەر تۆ کەسێک بیت ئەمانەت بێ ئاسایی بێت یان زۆر بەڵین بە ڕووکارەکەی شەکلێکی ڕووکارەکەی یان شتێک لەو بابەتە پێی تووڕە نەبیت و کێشەی بیرنەردنشی هەیە موبایلە کە بۆ جۆری گلۆباڵ و بۆ جۆری چاینەکەشی بە هەمان شێوە کێشەیاتی ئەگەوێت. ئەوێش بۆکارەکەی بۆ لاوازی سوفتوێرەکەی ئاگەڕێتەوە و داوای لێبوردانم کە لە ڤیدیۆ پێشتردا چونکە بەڕاستی کاتێکی زۆر زۆری کوشتم ئەو ڤیدیۆیە کە من لە سەعات دەی شەو مۆبایلەکەم وەرگرت بۆ سەعات شەشی بەیانی بەس خەریکی یەک ڤیدیۆ بوو کە بەڕاستی شتێکی زۆر ناخۆش بوو و من نەمتوانی تاقینەوەی کامێرەی مۆبایلەکەم بەس لە خوای گەورە بەزیابێکە دووبارە مۆبایلەکە گەشتەوە دەستپان و زۆر سپاسی فلاشی فۆنەکەی بۆ بێدانی مۆبایلەکە دووبارە. وبو هر وقت بودم اما باشتر موبایل لای من و بر ای خوشتر لکومیت پیم بلین ای باشتر موبایلی سال سالی 2020 لای ای و چه موبایل بوا و لکم بر رکارم بگورن چون که توزر نخوش بو من زک دنگم باش نیه بویا داویلی برنگم سبارد بوا و لی رش دا حتی نکو تای ویدیو اگا ایو دارم ویدیو اگت بدل بوی اگر تا ایر بی نر بی لایکی ویدیو اگر لبیر مکو و چند کومیت اگا وک پشگیر یک بومن و زور سپاس تانگم و خواه تانگم.